سڵاو ڕێز لە هەموو هەڤاڵی ئازیز و خۆشەویست. یەپەژە دەنگی ژن کاتێک ئازادی دەگۆڕێت بۆ بەرخۆدان. بە پشتیوانی یەپەژە کەڕامەتی ژنان و ئازادی گەلان دەپارێزرێن. ژنێک بۆ ژیان شەڕ دەکات، شکست نایەت. یەپەژە تەنها هێزێکی سەربازی نییە، بەڵکو شۆڕشێکی تەواوەتی ژنانە. لە ڕۆژئاوا بۆ جیهان ژن ڕابەرایەتی ئازادی دەکات. ژن ژیان ئازادی ڕۆحی نەشکاوی یەپەژەیە. کاتێک ژنان لە هێڵی پێشەوە وەستاون داهاتوو لە دایک ئەبێت. یەپەژە هێمای بوێری و ئیرادەی ئازادی هێزی ئێمەیە لە یەکڕیزیماندا. ئازادیمان لە بەرخۆدانی ژناندایە. ژنانی ئازاد نیشتیمانێکی ئازاد بنیات دەنێن، لەگەڵ یەپەژە خاک و کەڕامەتی ژن دەپارێزرێت. خۆی بەشداری ژنان لە بواری سەربازییا بە نسبەت دەوڵەتی سوریاوە شتێکی زۆر تازەیە و دوژمنی زۆرە، بۆیە ئێمەی ژنان پاڵپشتی هەموو ژنانین بە تایبەتی ژنانی یەپەژە. یەپەژە سەرچاوەی ڕووناکییە بۆ هەموو ژنانی کورد. ژن ژیان ئازادی شۆڕشێکی ژنانەیە، هیچ هێزێک ناتوانێت لە بەرابەریدا ڕاوەستێ. کاتێک ژنان لە هێڵی پێشەوە وەستاون، داهاتوو لە دایکەبێ. ژن واتا دایک، دایک نموونەی هێز و ئازایەتیە، ئێوەش دایکی نیشتیمانن، بەردەوام بن، ئێمەی دایکانی باشوور هەموومان بە هەموو هێز و توانایەکمانەوە پشتیوانیتانەبین، هەرچییەک بێ ئێمە بکرێ هیچ نکۆڵییەک ناکەین و هەمیشە پشتانەبین. بەردەوام بن. بژی کورد، بژی کوردستان. سڵاو ڕێز لە هەموو هەڤاڵی ئازیز و.